بەڵام یەک شت هەیە لێرە بێ دیقەتی بین، ئایا لە وڵاتی ئێمە فرەژنی نەجاحەت هێنێ؟ بەڵێ. یاخود بڵێن تەعەدودی زەواج نەجاحەت هێنێ؟ طبعا ئەوەی من دیبێت و تەجروبەم کردبێت لە ماوەی 15 20 ساڵە کە ئیمام و خەتیب مۆم کێشانەیەنە لام و تاوتوێ یەکەم و حلی یەکەم و ئەو بابەتانە، زۆر بە کەمی نەجاحەت هێنێ، زۆر بە کەمی. سەبەبەکەشی چییە؟ سەبەبەکەی ئەوەیە نە ئافرەت وا پەروەردە کراوە تەحەمولی ئەو بابەتە بکا و ئەو غیرەی خۆی بخواتەوە وەکو ئافرەتی سەحابە و تابعی و تابعیەکان، و نە پیاویش وا پەروەردە کراوە کە عەدل بێ بتوانێت دوو سێ عایلە بەرێ بەڕێوە. ئێمە زۆربەی پیاوەکانمان ناتوان عایلێکیش بەڕێوە بەرن، تر دوو عایلەی چی سێ عایلەی چی. بۆیە بەڕاستی ئەگەر بێت و فرەژنی لەسەر حسابی تێکچوونی ماڵ و مناڵ و خێزانەکەی پێشووت بێ، کێ ئەڵێ حەڵاڵە؟ من ئافرەتێک ئەهێنم ژنێک و پێنج مناڵ دەربە دەرەکەم، کێ ئەڵێ حەڵاڵە؟ چاوی دەرەها و با بڕوا. ئەی كلكم راعي وكلكم مسؤول عن رعيته، ئەی يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. ئەمانتانە چی لێکەی؟ یعنی هەر بە مثنى وثلاث ورباع ئەمانە میلغاکەیتەوە کە الله جل جلاله فەرمێ ئەی ئەوانەی ئیمانتان هێناوە خۆتان و ماڵ و مناڵتان لە ئاگر پارێزن. تۆ وەلیانەکەیت و وێڵیانەکەیت و هەق نییە بەسەریانەوە. ئەو فەرمانەی الله شکان. ئەی رسول الله صلی الله علیه و سلم فەرمێ تۆ بەرپرسی، بەرپرسیارەتیت لە ئەستۆیە کە پەروەردەکردنی ماڵ و خێزان و خانەوادەی خۆتە و سەرپەرشتی کردنیانە. ئێمە تۆ وێڵە کرد و وەلێ کرد و ڕۆشت و تەواو. ئێ تۆ ئەمە ئایەتی ترەشکێنی، حەدیثی ترەشکێنی. الله جل جلاله قەدەوەی پێخۆش نییە وەکو یەهود ئەفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض. هەندێک لە کتاب کە لەگەڵ دڵ و هەوا ئارەزووی خۆتان ناگونجێ، بەخوا چاکە ئەو ئایەتانە و حەدیثانە، هەندێکی تریشی کە ناگونجێ، ئەمانە قورسە، ئەمانە بۆ ئەم سەردەمە نابێ، ئەمانە ئاخر بیانووی بۆ هێنی تۆ بۆی تەطبیقی نەکەی. نا، لە حاڵەتێکە چارەسەر بێ، پێویست بێ، ئەو کاتە ئەتوانی تۆ ئەم بابەتە بەکار بهێنی، موباحە بۆت بە شروطی خۆی، بە ضوابطی خۆی.